Electrostatic deflection. بزانین deflection ەکە چۆن ڕوو دەدا. There are two parallel plates. ئەمە دوو parallel plate مان هەیە. With a potential applied between. باسمان کرد گوتمان potential ێک دەخرێتە نێوانیان. These plates produce a uniform electrostatic field in the y direction. و ئەم دوو plate ە ئەگەر باسی vertical deflection ەکە بکەین، بەهۆی ئەو potential ە دەخرێتە سەری چی دروست دەکات؟ Uniform electrostatic field دروست دەکات، واتە electric field ێکی uniform لە نێوانیان دروست دەبێ بە ئاراستەی y. Thus, any electron entering the field will experience a force in the y direction. واتە هەر ئەلکترۆنێک داخلی نێوان ئەم دوو plate ە ببێ دەکەوێتە ژێر کاریگەری هێزێک بە ئاراستەی y direction and will be accelerate in that direction، کە بەهۆی ئەم force ەوە وای لێ دەکا accelerate بکرێ بە ئاراستەی y ەکە. بەهۆی چی؟ بەهۆی ئەو force ەی کە دەخرێتە سەری بە ئاراستەی y direction. There is no force either in x direction or z direction. ئەها لەبەرەوە plate ەکان بە شێوەی vertical دانراوە، field ەکە بە شێوەی vertical تەسیر لە ئەلکترۆنەکان دەکا، کەواتە دەڵێن بە ئاراستەی x و بە ئاراستەی z هیچ هێزێکمان نییە تاسیری لێ بکە. There's no force either in x direction or in z direction and hence there will be no acceleration of the electron in this direction. کەواتە ئەلکترۆنەکان ناکەونە ژێر کاریگەری هیچ تاودانێک، هیچ acceleration ێک بە ئاراستەی x یان بە ئاراستەی z، هیچ تەسیریان لێ ناکرێت. ئەو تەسیرەی یان ئەو کاریگەری کە هەیە تەنها بە ئاراستەی y ە. ئەم خاڵە زۆر گرنگە کە لی تێبگەین. دەڵێن بە ئاراستەی x هیچ acceleration ێکمان نییە، بە ئاراستەی y هەمانە. ئێستا دێن زیاتر لە بۆمان ڕوون دەبێتەوە. ئەمە پێکاتەی diagram ی path ی ئەلکترۆنەکە یان ڕێڕەوی ئەلکترۆنەکەی لەو کاتێک کە داخلی plate ەکە دەبێ. ئەلەم نقطەوە داخلی plate ەکە دەبێ، دەکەوێتە ژێر کاریگەری electric field ەکە تا دەگاتە ئێرە. تەمان ئەمە ED ەکەی electric field ێک دروست دەکا تا دەگاتە ئێرە. لێرەوە لە ژێر کاریگەری electric field ەکە دەردەچێ، بە شێوەیەکی ڕاست دەڕوات تا دەگاتە screen ەکە. لێرەوە brightness ەکە ڕوودەدا. ما بین لەم ڕسمەیە تێبگەین. بزانە، ئەمە دوو plate ەکانە، یەک، دوو. ئەگەر تەمەشاکەن لە ڕسمەکەی بیدات کە پیشانتانمدا لە cathode ray tube ەکە، لە پاش anode ی سێیەم deflection part ە بوو کە لە دوو plate ی parallel پێکدات بە ئاراستەی y direction. ئەمە دوو plate ەکەیە. درێژی plate ەکان LD ە، L small d درێژی plate ەکەیە. ئەمە ئێرەش دووری نێوانیان d small ە. وا دادەنێن دووری نێوان دوو plate ەکە d small بێ. ئەو potential ەی کە دەخرێتە سەری ED ە. ED واتە ئەو potential ەی کە دەخرێتە سەر plate ەکان. طبعا ئەمە بە ئاراستەی x ە، ئەمە ئاراستەی y ە. دووری نێوان سنتەری plate ەکە، واتە ناوەڕاستی plate ەکە، تا دەگەینە screen ەکە L capital ە. لەم نقطەیەوە کە ئەلکترۆنەکە داخل دەوێ کە تەنها ئاراستەی x ی هەیە، y نییە، لێرەوە ئاراستەی y لەوە دروستەوەتە deflection ڕوودەدا، لادان ڕوودەدات. Deflecting یعنی لادان. لادان ڕوودەدا تا دەگاتە screen ەکە. ها، واتە بەهۆی کاریگەری ئەم ڤۆڵتیەوە چ لادانێکی بڕیوە؟ D capital. ئەگەر ئەو ڤۆڵتی نەبێ ئەلکترۆنەکە بەر ئێرە دەکەوێت، بەر ئەو نقطەیە دەکەوێت، d دەبێتە صفر. بەڵام لەبەرەوەی ڤۆڵتی هەیە ئەلکترۆنەکە لا دەدات لە ڕێڕەوی خۆی، بەر ئەم نقطەیە دەکەوێت لە screen ەکە، کاتە ئەم deflection ەی کردووە D capital. طبعا VOX چییە؟ Velocity ئەلکترۆنەکەیە بە ئاراستەی x کاتێک داخلی plate ەکە دەبێت لەم نقطەیە ڕا. ئەمە نقطەی داخلبوونی plate ەکەیە، ئەمە نقطەی دەرچوونی plate ەکەیە. VOX یعنی velocity ئەلکترۆن کاتێک داخلی plate ەکە دەبێت بە ئاراستەی x. طبعا کە بەو ئاراستەیە دێ تەنها بە ئاراستەی x خێرایی هەیە، بە ئاراستەی y نیتی، بەڵام لێرەوە ئاراستەی y شی لە بۆ دروست دەبێت.. تەبعەن ئەو ئەلکترۆنە کە دێ دەکەوێتە ژێر کاریگەری ئەم electric field ە کە بەهۆی potential ەوە دروست بووە، ڕێڕەوەکەی دەگۆڕێت، ڕێڕەوێکی پارابۆلی وەردەگرێ، واتە کەوانەیی وەردەگرێ. ئەمە پێی دەڵێن parabolic portion. تەماشاکە شێوەی پارابۆلی وەردەگرێت تا هەتاکو لە ژێر کاریگەری ئەو field ەی بێ ڕێڕەوەکەی پارابۆلیە بەم شێوەیە. هەر کاتێک لە ژێر کاریگەری field ەکە دەرچوو ڕاستەخۆ دەبێتە straight line، واتە ئێرە هێڵێکی ڕاستە. تەماشاکەن هێڵێکی ڕاستە. ئەگەر هێڵە ڕاستە درێژ کەینەوە دەگاتە نوقتەی O. ئەم سێگۆشەیەمان لەوە دروست دەبێت. ئێستا دێین باسی بە شێوەیەکی ماتماتیکی باسی ئەو حاڵەتە دەکەین، بزانین چۆن بتوانین ئەو d یە بدۆزینەوە، deflection deflecting distance of the electron، چۆن بتوانین D capital بدۆزینەوە. ئەدەبێت تا ئێستا ئەوە تێگەیشت بن کە ئەوە زۆر گرنگە تێبگەن ئەلکترۆنەکە کاتێک لەژێر کاریگەری field ەکەدا بێ ڕێڕەوەکەی کەوانەیە پارابۆلیە، کاتێک لەژێر کاریگەرەکەی دەرچوو دەبێتە straight line. یعنی گەر ئەو field ە بەردەوام بێ لەسەری چۆن دەبێ بێرەوە دێ ئاوا دەڕوا بەم شێوەیە کەوانەیەکی تەواو دەکەن ها بەم شێوەیە. بەڵام لەبەرەوەی field ەکە لێرە تەسیری نامێنێ دەبێتە straight line. یعنی ئەو straight line ە لەم نقطەیە لە نقطەی دەرچوون دەبتە چ؟ دەبتە لێکەوتی پارابۆلەکەکە، دەبتە لێکەوتی. زۆر ئیشمان بەو لێکەوتەیە دێسە دوێن باسی دەکەین. بزانین گوتمان EA چییە؟ Voltage of pre-accelerating anode، واتە ئەو ڤۆڵتەی کە دەخرێتە سەر ئانۆدەکە. E small charge of an electron، شحنەی ئەلکترۆنەکەیە کە بە کۆڵۆم. M small mass of electron کیلۆگرام. Theta چ بوو؟ Deflection angle of the electron beam، ئەو گۆشەیە کە ئەلکترۆن beam ەکە پێی لا دەدات. VOX velocity of electron when entering the field of deflecting plates، واتە خێرایی ئەلکترۆنەکەیە کاتێک داخلی deflecting plate ەکان دەبێت بە مەتر لە چرکە. ED potential difference between deflecting plates، وتمان ئەو potential ەیە کە دەخرێتە سەر نێوان plate ەکان بە ڤۆڵت. D small distance between deflecting plates، دووری نێوان plate ەکانە بە مەتر یان ملیمەتر یان سانتیمەتر جیاوازی نییە. LD L small d length of deflecting plates بە مەتر، طبعا ئەوە دەکاتە درێژی plate ەکان. L capital distance between screen and the center of the deflecting plates، واتە دووری نێوان screen لە بۆ ناوەڕاستی plate ەکان. Y چییە؟ Displacement of the electron beam from the horizontal axis at time t، یعنی لادانی ئەلکترۆنەکەی بە ئاراستەی لە horizontal، واتە بڵێن ئەگەر ئەمە horizontal بێ چەند چ بڕێک بە ئاراستەی vertical لا دەدا لە هەر time ێک، ئەمە دەبتە Y، تە بڕی لادانی ئەلکترۆنەکەی لە horizontal لە هەر کاتێک. D deflection of the electron beam on the screen in y direction، لادانی ئەلکترۆنەکەی لەسەر screen ەکە بە ئاراستەی Y. ئەمە هەموو پارامتەرەکان بوو کە تازە لە ڕسمەکەدا هەبوو. ئێستا بێین بە شێوەیەکی فیزیکی باسی حاڵەتەکە بکەین. The laws of potential energy PE when the electron moves from cathode to accelerating anode. کاتێک ئەلکترۆنەکە لە cathode دەچێتە ئانۆد بەهۆی ئەوەی focusing هەیە تاقە لەدەست دەدا. ئەو تاقی کە لەدەست دەدا potential energy یە کە دەکاتە چی؟ دەکاتە EA. یەکە شەحنەی ئەلکترۆنەکەیە، یەکەش EA یەکەش ئەو ڤۆڵتەیە کە دەخرێتە سەر ئانۆدەکە. بڕی ئەو تاقەی کە لەدەستی دەدا بە شێوەی potential ئەمەیە. ئەمە گوتمان لە ئانۆدەکە تاقەکە وەردەگرێتەوە. The kinetic energy KE by an the gain of in kinetic energy KE by an electron. دەکاتە چ kinetic energy؟ 1% m Vx square. یەعنی ئەو تاقەیەی کە بەهۆی ئانۆدەکە بۆی دەگەڕێتەوە بە شێوەی kinetic energy دەکاتە چێ؟ دەکاتە ئەم بڕەیە. ئێستا ئەم بڕەیە دەبێ یەکسان بێ بەم بڕە، لۆ چونکە ئەو تاقەی لە دەستی دایە بە هەمان بڕ دەبێت تاقە وەرگرێتەوە بەهۆی ئانۆد. کەواتە EEA یەکسانە بە 1% m Vx square. ئەم دوو equation ە یەکسان کەن بە یەکتری، V یەکە دەبێتە چ؟ دەکاتە ڕەجی 2 EEA لەسەر m بەم شێوەیە. ئەم شێوە دەڵێن PE یەکسانە بە KE، دەشکات سکاتە E EA یەکسانە بە 1% m Vx تواندوو. ئەم دوو equation یەکسان کە vector Vx دەکات دەکاتە دوو جارانی EA لەسەر m. ئەگەر تواندووکەش لابەین دەبێتە ڕەگ، یعنی Vx دەبێتە چ؟ دەکاتە ڕەگی دوو EA لەسەر m کە دەکاتە ئەم equation ە، دەکاتە ئەم equation ە، واتە لەمەوە هاتووە ئەم equation ە، لە یەکسانکردن ئەم equation ەوە هاتووە. ئەوە چییە؟ ئەوە خێرایی ئەلکترۆنەکەیە بە ئاراستەی تەوەرەی x، واتە ئەو خێرایی ئەلکترۆنەکە هەیەی بە ئاراستەی تەوەرەی x کاتێک داخلی plate ەکان دەبێت. ئەمانە ئەو parameter ەن کە بڕی خێرایەکە دیاری دەکەن. تاوان ئەگەر تەماشاکەین دووەکە constant ە، یەکەش constant ە، m ەکەش هەر constant. ئەوەی کە تایسیر لێ دەکات تەنها چییە؟ تەنها ئەو ڤۆڵتەیە کە دەخرێتە سەر ئانۆدەکە. ڤۆڵتی سەر ئانۆد زیاد کەین خێرا ئەلکترۆن زیاد دەبێت، ڤۆڵتەکەی کەم کەین خێرایەکەی کەم دەبێت بە ئاراستەی تەوەرەی x. This is the velocity of the electron in the x direction when enters the deflecting plates. Velocity خێرایی ئەلکترۆنەکەیە بە ئاراستەی تەوەرەی x کاتێک داخلی plate ەکان دەبێت. The velocity in the x direction remains same throughout the passage of the electron through the deflecting plates as there is no force acting in that direction. خێرایی ئەلکترۆنەکە بە ئاراستەی تەوەرەی x بە constant ی دەمینێتەوە کاتێک کە لە ناو deflecting plate ەکاندا بێ، لۆ لەبەرەوەی مە گوتمان هیچ هێزێک تاسیر لە ئەلکترۆنەکە ناکە بە ئاراستەی تەوەرەی x لە ناو plate ەکە. ئەوەی کە هەبوو تەنها ئاراستەی y بوو. The electric field intensity in the y direction، کەواتە electric field بە ئاراستەی y دەکاتە چ؟ خۆمان دەڵێن electric field دەکات potential لەسەر distance، کە ED لەسەر دووری نێوان plate ەکان. ئەوە ئەو electric field ەیە کە تاسیر لە ئەلکترۆنەکە دەکات بە ئاراستەی تەوەرەی y. Force acting on an electron in the y direction Fy is equal to E epsilon y. ئەو هێزێک کە تاسیر لە ئەلکترۆنەکە دەکات بە y direction دەکاتە چێ؟ دەکاتە شەحنەی ئەلکترۆنەکە جارانی electric field ەکە، دەشکاتە چ؟ ED لەسەر d. Suppose AY is the acceleration of the electron in the y direction. Therefore, کەواتە لەبەر وا دابنێن کە AY چیە؟ ئەو acceleration ەیە کە تەسیر لە ئەلکترۆنەکە دەکات بە ئاراستەی y. کەواتە FY دەکاتە چ؟ دەکاتە MAY. MAY بە شێوەیەکی کارەبایی FY دەکاتە E EY epsilon Y، بە شێوەیەکی میکانیکی دەکاتە MAY. ئەم دوانە یەکسان کەن بە یەکتری، AY ەکە دەبێتە چ؟ acceleration ی بە ئاراستەی تەوەرەی y دەکاتە E epsilon y لەسەر m. ئەم دوانە یەکسان کە بە یەکتری، A یەکە دەکاتە ئەمە. ئەمە ئەو acceleration ەیە کە ئەلکترۆنەکە وەری دەگری بە ئاراستەی تەوەرەی y. طبعا بە ئاراستەی تەوەرەی x هیچ تەسیرێکی لەسەر نییە، واتە acceleration صفرە بە ئاراستەی تەوەرەی x. طبعا acceleration صفر بێ یعنی خێرایی نەگۆڕە، خێرایەکەی هەر Vx ە. ئاگاتان لەوە بێ خێرایی هەر Vx ە، بەڵام بە ئاراستەی تەوەرەی y. خێرایەکەی دەگۆڕێت، لە سفرەوە دەست پێ دەکا بەپێی ئەو تاودانەی کە وەری دەگرێت. لە هەر time ێک خێراییەکی هەیە و displacement ێکی هەیە و time ەکەش هاوبەشە لە نێوان x و y ەکە. بینە سەر displacement ی y بزانین چۆنە. As there is no initial velocity in the y direction, the displacement y at any instant t in the y direction is. لەبەرئەوەی بە ئاراستەی تەوەرەی y لە سفرەوە دەست پێ دەکا، displacement ەکە یان velocity ەکەی سفرە لە سەرەتادا، زانە کاتێک داخلی plate ەکە دەبێ تەماشاکە. ئەمە ئەگەر دوو plate ەکە بێ، ئەمە نقطەی داخل بوون بێ، ئەمە نقطەی دەرچوون بێ. ئەلێرە ئەلکترۆنەکە دێ لەم نقطەیەوە داخل دەبێ، شێوەی کەوانەی وەردەگری بەم شێوەیە، لێرەوە دەبێتە straight line گوتمە تا دەگاتە screen ەکە. ئەگەر تەمەشاکەین لەم نقطەیەوە دەست پێ دەکات، displacement ی y دەبێ، ئەمە وایە. لە سەرەتادا لێ لەم نقطەیە velocity بە ئاراستەی y گوتمان سفرە، کەواتە displacement یش سفرە. لێ y ەکە دەبێتە چی؟ y of t. توانین بڵین ئەمە y of t ە دەکات چ؟ یەک لەسەر دوو a y t square. خۆی بەش ئەگەر تم بگەڕێنەوە قانونەکانی میکانیک پاربەرتان گرتیە، لە پێشەوە بەشی تر هەیە کە بە سفر دادەنین لە پێشەم یەک لەسەر دووە، لۆ لەبەرەوەی یەکانە initial velocity مان سفرە، وەزن دەکاتە v naught y t زائیدەن یەک لەسەر دوو a y t square. v naught y t کە دەبێتە سفر کە سەرەتا velocity مان سفرە. a y ەکەش گوتمان دەکاتە چ؟ لە پێشتر باسمان کرد، دەکاتە E epsilon y لەسەر m جاران t square. ئەمە دەبێتە displacement لە هەر کاتێک، واتە ئەگەر باسی ئەم ڕێڕەوە بکەین، ئەمە time ێک، ئەمە time، ئەمە time ە، بە time حسابی بکەین، واتە یان بە x حسابی بکەین، لە هەر کاتێک بۆ نمونە دەگاتە position ی x1 y1یشی هەیە، x2 y2 هەیە، x3 y3 هەیە، لە بۆ هەموو x و y چش time ێک هەیە کە هاوبەشە لە نێوانیان. واتە لەو نەگەیشت x1 y1 هەیە لە time ی t1، ئەو t1 لە بۆ هەردووکی t. لۆیە دەتوانم ئەو t بکەمە factor ێک کە هاوبەشە لە نێوان x و y ەکە و معلومەشم هەیە لە x. ئەمن گوتم velocity x ناگۆڕێ بە ئاراستەی v x ەکە ناگۆڕێ، لۆیە دەتوانم t بەهۆی x ەکەوە بدۆزمەوە کە هەمان t ە لە بۆ y یش بەکاردێ. لۆیە دەڵێم چ؟ دەڵێم x دەکاتە چ؟ کاتە v naught v o x جاران t. ئەو قانونەکەمانە خۆی v دەکات چ؟ دەکاتە لادان لەسەر کات، لادانەکە دەبتە چ؟ دەکاتە v جارانی t. t ەکە دەبتە چ؟ تە v لەسەر v o x. ئەم t ە کە لە x دۆزیمەوە هەمان t ە کە لێرە هەیە. ئەگەر ئەمە x one بێ، ئەمە دەبێتە y one، ئەمە t ە. ئەو t ە دەتوانم لێرە دابنێمەوە، دەبتە چ؟ x لەسەر v x square بەم شێوەیە. y دەکاتە چ؟ دەکاتە یەک لەسەر دوو E epsilon y x تواندوو لەسەر m v o x تواندوو. چمان کرد لە شوێنی t ەکە x تواندوو لەسەر v x تواندوو دامانەوە. ئەمە equation ی چییە؟ ئەمە equation ی parabola. This is the equation of a parabola. یعنی ئەمە تعبیر لە position ی ئەلکترۆنەکە دەکا کاتێک لە ناو deflecting plate ەکە بێ. هەتا لە ناو deflecting plate ەکە بێ، ئەم هاوکێشەیە تعبیر لە position ی ئەلکترۆن دەکا، x و y، x y دەکا position وانە. بەڵام کاتێک لە ناو deflecting plate ەکە دەرچوو، ئەمە تعبیری لێ ناکە، دەبێتە straight line ئەو کاتی. لۆیە مادەمەوەی parabola یە، equation ێکە، equation ی position ە، شێوەکەشی parabola یە، دێن دەڵێن the slope at any point xy is دەکاتە چ؟ slope لە هەر point ێک وەربگرین لە بۆ parabola یە دەکاتە dy لەسەر dx. ئەوە slope. دەکاتە چ؟ دێین داتاشراوی ئەوە وەردەگرین، dy لەسەر dx دەکات چ؟ دووەکە دێتە پێشەوە لەگەڵ ئەم دووەی دەڕوا، ئەمە constant وەک خۆی دەنووسرێتەوە، ئەمە توانێکی لێ کەم دەبتەوە بەم شێوەیە. ئەمە داتاشراوەی ئەم equation ەیە بە پێی x. شتێکتان بەبیر بێنمەوە لە mathematic دەڵێن لێکەوتی هەر نەخشەیەک لەو خاڵێک کە دەبێتە لێکەوتی slope یان یەکسانە. Slope یان یەکسانە یعنی چی قسەیە؟ ئێستا ئەوە slope ی ئەم نەخشەیە. باشە، هەر لێکەوتێک لە بۆ ئەو نەخشەیە وەرگرم لە نوقتەی لە خاڵی لێکەوتنەکە، slope ی ڕاستە هێڵەکە لەگەڵ slope یەوەی یەکسان دەبێت. دەبش ئەو ڕسمەیە بکەن. Equation ە پارابۆڵیەکەی تازە پیشانم دان ئەمەیە تا دەگاتە ئێرە، ئەمە پارابۆڵیە تا دەگاتە ئێرە. لێرەوە لەژێر تەسیری field ەکە نامێنێ، دەبێتە straight line. ئەمە straight line ەکەی ها درێژی کەینەوە تا دەگاتە ئێرە. واتە لەم نقطەیە لە نقطەی دەرچوون ئەم ڕاستی هێڵە دەبێتە لێکەوتی پارابۆڵەکە. یعنی چێ؟ یعنی لەم نقطەیە ئەمە نقطەی لێکەوتە، ئەمە دەبێتە لێکەوتی پارابۆڵەکە. یعنی لاری ئەم ڕاستی هێڵە یەکسانە بە لاری ئەم نەخشەیە لەم نقطەیە. ئەو نقطەیە دەکاتە چێ؟ X ئەگەر لێرە صفر دابنین لێرە دەبتە چی؟ دەبتە LD. لە x یەکسانە بە LD، ها x لێرە صفر بێ، لێرکانە x یەکسانە بە LD لەم نقطەیە. لە x یەکسانە بە LD، dy لەسەر dx یەکسانە بە چێ؟ یەکسانە بە tan ی theta. Tan ی theta دەبتە چ؟ دەکاتە slope ی ئەم نەخشەیە، ئەم ڕاستی هێڵە. باشە، یعنی تەماشاکەن ئەمە دوو plate ەکەمانە، ئەمە دوو plate ەکەمانە. زیاتر باسی بکەین. ئەمە نقطەی داخل بوونە، ئەمە نقطەی دەرچوونە. ئەمە Horizontal ەکەی، ئەمە screen ە. ئەلیکترۆنەکە کە دێ لێرەوە داخل دەبێت، دەبێتە پارابۆڵی ئەم شێوەیە، بەڵام لێرەوە دەبێتە straight line. ئەم straight line ە درێژکەینەوە دەکاتە ئەم نقطەیە کە ئەوە یەکەیە. ئەمە گۆشەی theta. ئەم پارابۆڵێگە تەسیری field ەکە، ئەمە ئیدیە، تەسیری ئەو ئیدیە هەبێ لەسەری بەم شێوەیە دەبێت. شێوە تەواو دەبێت، پارابۆڵەکە تەواو دەکات، بەڵام لەوەی تەسیرەکە نامێنێت دەبێتە straight line. کەواتە ئێستا ئەم ڕاستە هێڵە، ئەم ڕاستە هێڵە تەماشاکەن دەبێتە لێکەوتی پارابۆڵەکە لەم نقطەیە، لەو نقطەیە. ئەو نقطەیە چییە؟ ئەمە نقطەی لێکەوتنە. لاری ڕاستە هێڵ یەکسانە بە لاری نەخشە لە خاڵی لێکەوتن. لاری نەخشەکە چ بوو؟ Dy لەسەر dx. ئەمە slope ی پارابۆڵا یان position of electron inside the deflecting plates. Tan ی theta ئەمە slope ی straight line ەکەیە، straight line بەم شێوەیە. دەتوانین بڵێن ئەگەر ئەمە ئاراستەی x، هەموومان دەزانین ئەمە ئاراستەی x، لەم نقطەیە x equal to 0، لێرە x equal to L sub d لۆ، چونکە ئەم درێژیە هەمووی نامان لێناوە L sub d LD. کەواتە x یەکسانە بە LD، واتە لە نقطەی x یەکسانە بە LD tan ی theta یەکسانە بە dy لەسەر dx. وازحە؟ بەم شێوەیە tan ی theta دەبتە چێ؟ Putting x equal to LD we get the value of tan theta. Tan theta دەبتە چێ؟ وتمان دەبتە E. Epsilon y لەسەر m v x square L d. L d ئەمە دەبێتە tan ی theta یەک و طبعا ئەمە tan ی theta یە. ئێستا after leaving the deflection plates After leaving the deflection plates, the electrons travel in a straight line. گوتمان پاش ئەوەی کە plate ەکان بەجێ ئەلکترۆنەکە بە شێوەیەکی ڕاستە ڕێ بە شێوەی ڕاستە هێڵ دەڕوا، straight line دەڕوا. The straight line of travel of electron is tangent to the parabola at x equal to LD. گوتمان ئەو ڕاستە هێڵە دەبێتە لێکەوتی، دەبێتە tangent ی parabola یەکە لە کوێ؟ لە x یەکسانە بە LD. And this tangent intersects the x-axis at a point O. ئەو tangent انە و ڕاستی هێڵە لە x axis لە point ی O x ەکە دەبڕێ. بزانین point ی O دەکەوێتە کوێ؟ The location of this point is given by. Point ی O یەکە دەکەوێتە کوێ؟ دەتوانین بەهۆی ئەم سێ گۆشەی x y tan ی theta دیاری بکەین. یان گوتمان tan ی theta خۆی دەکاتە چ؟ دەکاتە y لەسەر x وایە، y لەسەر x، x ەکە دەبتە چ؟ دەبتە y لەسەر tan ی theta. ئەمە هەم tan م هەیە هەم y ەکەشم هەیە. Y دەبێتە چ؟ X لەباتی x ەکە LD دابنێ. ئەمە equation ی y ەکەیە و equation ی tan ی theta یەکەش ئەمەیە کە ئەمە دەبێتە y ەکە تەنها لە شوێنی x ەکە LD م دانا و ئەمەشیان tan ی theta یەکە دێم لە شوێنی tan theta یدان دەکاتە ئەمە. طبعا ئێستا زۆر شت لەگەڵ دەڕۆ، ئەمە لەگەڵ یەکتر دەڕۆن. ئەوەی کە دەبینێتەوە LD لەسەر دووە. ئەوە چمان پێ دەڵێ؟ پێمان دەڵێ کە ئەو ڕاستە هێڵێک کە دەبێتە لێکەوتی parabola یەکە ئەگەر درێژی کەینەوە لە بۆ x axis لە ناوەڕاستی plate ەکە intersection دەکات لەگەڵ x axis لە ناوەڕاستی plate ەکە LD لەسەر دوو. کەواتە ئێستا من سێگۆشەکم لە بۆ دروست بوو، مادەم LD لەسەر دووە گوتمان تەماشاکەن ئەوە screen ەکە بێ، ئەوە plate ەکەیە، ئەوە parabola یەکەیە، ئەمە لێکەوت، ئەمە لێکەوتەکەی بێ. ڕەندەر نەچوو ڕەشکەینەوە. ئەمە plate ەکە بێ، ئەگەر تەسیری plate ەکە تا ئێرەیە، لێرەوە parabola ی دەردەچێت تا دەگات ئێرە، لێرەوە دەبێتە straight line بەم شێوەیە. ئەو نقطەیە کە ئەوەیە دەکاتە LD لەسەر دوو. ئەمە شتێکمان هەبوو دەمانگۆ لێرە تا ئێرە ئەوە چ ناومان لێ نابوو؟ L capital مان ناو نابوو. L capital، L capital چ بوو؟ لە ناوەڕاستی plate ەکە تا screen ەکە بوو. ئەمە گۆشەی theta یە، ئەوەشمان هەیە d یە. کەواتە ئێستا tan ی و theta یە دەکاتە چ؟ Tan ی theta دەکاتە d لەسەر tan ی ئەو theta دەکاتە d لەسەر L بەرامبەر لەسەر تەنیشت d ەکە دەبتە چ؟ دەبتە L tan ی theta. شێوەیە tan ی theta یەکەشمان هەبوو لە پێشتر، تەعویز دەکەینەوە لەگەڵی دەبێتە چ؟ L capital شەحنەی ئەلکترۆن potential ی سەر plate ەکە جارانی درێژی plate ەکە لەسەر m d Vx square. Vx ەکە چ بوو؟ پێشتر هەمان بوو لە بیدایەتی ئەم بابەتی deflecting ە اشتقاقمان کرد کە گوتمان potential energy یەکسان دەکەین بە kinetic energy ەکە کردی دوو EA لەسەر m. لە شوێنیەوە V دا بنینەوە ئەوەی لێ دێ ئەوە V square ەکەیە. ئێستا کە m لەگەڵ m دەڕوا، ED لەگەڵ ED دەڕوا، دەبتە چ؟ L ED L small d لەسەر 2 d EA. ئەمە پێی دەڵێن equation ی deflection ی ئەلکترۆنەکە. ئەلکترۆنەکە بەم equation ە deflection دەکاتن کاتێک بەر screen ەکە دەکەوێت. ئەگەر تەماشای ئەو parameter انە بکەین دەبینین L ەکە constant ۆنی لە بۆ هەر oscilloscope ەک دووری نێوان plate ەکە لە بۆ screen شتێکی نەگۆڕە، ناتوانین بیگۆڕین. ED ەکە ئەمە گۆڕاوە، ئەمە ڤۆڵتی سەر plate ەکەی توانین بیگۆڕین. L small d ەکە constant ە، دوو constant ە، d ەکەش constant ە. ئی ئەیەکەش دەتوانین بڵێین constant ە کاتێک intensity ەکەمان سابت کرد. ئەوەی کە دەمێنێ تەئسیر لە D یەکە دەکا تەنها ED یە. ئەم ED یە واتە کاتێک کە ئەمە بە Y position دوگمەی Y position دەگۆڕین دەبینی wave ەکە بەرز و نزم دەبێ، ئەمە ئەو ڤۆڵتیە دەیگۆڕین E sub D یە. باشە ئەمەیە کە زۆر تەسیر لە D ەکە دەکات. تەبەن ئەوانەش تەسیری خۆیان هەیە بەڵام بە constant ی تەسیریان هەیە. ئەمە deflection ی ئەلکترۆنەکەیە لە screen ەکە. ئێستا بێین the deflection sensitivity of a CRT is defined as the deflection of the screen per unit deflection voltage. یعنی sensitivity oscilloscope دەکاتە چێ؟ دەکاتە D لەسەر ED، D لەسەر ED. ئێمە D یەکەمان دۆزی بۆ دابەش ED بکەن، تەنها ED یەکە لەسەرەوە دەڕوا، ئەمە دەبێتە sensitivity oscilloscope ەکە، دەکاتە L capital L small d لەسەر 2D EA. واتە ئەوەی کە تەسیر لە sensitivity ەکە تەنها EA یەکەیە کە ڤۆڵتی سەر anode ەکە. ئەو جارە the deflection factor of a CRT is defined as the reciprocal of sensitivity. Reciprocal of sensitivity واتە deflection factor یشمان هەیە بۆ oscilloscope کە دەکاتە یەک لەسەر sensitivity ەکە. دێنەمی equation ە هەڵدەگێڕینەوە دەبێتە چی؟ دەبێتە deflection factor کە بە G هێما دەکرێت، دەکات ڤۆڵت لەسەر میتەر، لێرە میتەر لەسەر ڤۆڵتە، لێرە ڤۆڵت لەسەر میتەر. ئەمە deflection factor ی oscilloscope. ئێستا بێن example ێک حەلکەین لەسەر ئەو قانونانەی کە باسمان کرد. An electrically deflected cathode ray tube has a final anode voltage of 2000 volt. واتە oscilloscope ێکمان هەیە ڤۆڵتی سەر anode ەکەی 2000 ڤۆڵتە. And parallel deflecting plate is 1.5 centimeter long. یعنی چ؟ ئەوە L small d یەکەیە. And 5 millimeter apart. یعنی 5 ملیمەتر لە یەکتر دوورن، کەواتە دەبتە 5، ئەو 5 دەبتە d small. If the screen is 50 centimeter from the center of deflecting plates، یعنی ئەگەر بێت و screen ەکە 50 سانتیم لە ناوەڕاستی deflecting plate ەکەوە دوور بێ، یعنی چ ئەو 50؟ یعنی L capital. Find A beam speed to VOX. B the deflection sensitivity of the tube. S دەوێ. C the deflection factor of the tube. G VOX S لەگەڵ G. D زۆر ئاسانە، هەموو شتەکان دراوە. velocity ەکە قانونمان هەبوو، گوتمان دەکات چێت 2EA لەسەر M. ڤۆڵتی سەر anode ەکەی داوە، ئەمانەش constant ن، تعویز دەکەین دووەکە خۆ 1.6 جاران چۆن minus 19. ئەمە شەحنەی ئەلکترۆنە، charge of an electron بە وحدەی کۆڵۆم. 2000ەکەش ئەمە ڤۆڵتێکەیە سەر anode ەکەیە. mass ی ئەلکترۆن چەندە؟ بخۆمان زانین 9.1 جاران دەتوان minus 31. ئەمە حساب بکەین دەکات 2.26.5 جاران دەتوان 6 مەتر لەسەر چرکە، مەتر لەسەر چرکەمە خێرای ئەلکترۆنەکەیە. deflection sensitivity ەکە دەکات چ؟ دەکات L LD لەسەر 2DEA وانە؟ گوتمان S دەکاتە چێ؟ دەکات D لەسەر ED. ED یەکە ڕۆی کە لێرە هەبوو لە D capital ەکە، لێ قانونی S ەکە ED تێدا نامێنێ. L ەکە درایە 50 سانتیم بوو دەکاتەوە 0.5 مەتر. LD یەکەش درابوو گوتمان دەکات 1.5 جاران ناقص 2 مەتر، دوو جارانی D یەکەشمان 5 ملیمەترە بکەینە مەتر دەتوان ناقص 3 دەکەین، ئەوەش بە ڤۆڵت وەک خۆی دەبتە چەند؟ 0.375 ملیمەتر لەسەر ڤۆڵت. طبعا لێرە کرایە بە مەتر حل کرایە، پاشەی کەونە تێ دەردەچێ دەبێت جارانی هەزاری بکەین دەبێتە ملیمەتر. ئەجا ژمارەی دەردەچێت چونکە بە ملیمەتر لەسەر ڤۆڵت نەتیجەکە دەرچووە.. ملیمەتر لەسەر ڤۆڵت، ئەمە sensitivity ەکەیە. Deflection factor دەکات چ؟ یەک لەسەر ئەوەی وەرگرین دەکات 2.66 ڤۆڵت لەسەر ملیمتر، ڤۆڵت لەسەر ملیمتر. ئەگەر تەماشای وەحدەیە بکەین ئەمە چییە؟ ئەمە هەمان ئەو وەحدەی volts per division ەکەیە کە لەسەر oscilloscope هەیە، volts per division کە دیاری دەکەین. یانی پێمان دەڵێ هەر division ێک ئەگەر division ەکان 1 ملیمەتر بێ، هەر division ێک قیمەتی ڤۆڵتەکەی ئەوەندەیە. ئەمە با homework بێ بۆ خۆتان، ئەم دوو example ە خۆتان حەلیکەن. تا ئێرە باسکردنی oscilloscope بەس بێ، ئەوجە دێین لەمە دووە باسی تەطبیقی دەکەین، بزانین چۆن دەتوانین analysis ی wave ەکانی پێ بکەین. ئینشاءڵڵا لە ڤیدیۆەکانی داهاتوو زیاتر باسی دەکەین application ی oscilloscope.